وەکو کێزای سەردی ناسیم ڕێ ئەبڕم بە بێ وچان. هاواریشم بێ نەوایە بۆ شەوانی پڕ لە ژان. لە دیدێکی عیرفانی و ئیمانی و قورئانیەوە سەیری ڕەمەزان بکەین و بزانین ئەو گەوهەرانەی لە مانگەکەدا هەن و خودا لە نێو ئەم مانگەدا شاردونیەتەوە کامانەن و چۆن دەرکیان پێ بکەین. ڕەمەزان ئەو باخەیە کە بەرهەمەکەی قورئانە. ئەمە وا نییە. ئەبێ بە درێژایی ساڵ من کەسایەتیم گۆڕی بێ بۆ ئەوەی لە لەیلەت القدر ئیسفادە بکەم. ئەمە لوبی لوباب کورتەی ڕۆحی دینە. وای ازین شیدا دل من مست و بی پروا دل من مجنون هر صحرا دل من رسوا دل من رسوا دل.